تشریفاتی دەبوو. بەڵام ئەمڕۆ گفتوگۆ کراوە لەسەر ئەوەیکە سەرۆکی هەرێمی کوردستان فەرماندەی گشتی هێزە شەکدارەکان بێت یان فەرماندەی گشتی هێزی پێشمەرگە بێت، هەر کامیان بێت، ئەمە پێچەوانەی پرۆژەکانی ئێوە نییە؟ نا پێچەوانە نیە، چونکە تۆ لە ناو پرۆژەکانە مادام ئەفکاری تر دێ بۆ ئەوەی گەیشتن بە ئیتفاقێ ببێ. ئێمە لەگەڵ ئەو پرۆژەیە پێشنیارێکی تر هەبوو کە من ئاگام لێ بۆن منە، ئەگەر پۆستی سەرۆکی هەرێم پۆستێکی تەشریفاتی بێ ئەوە بەرپرسیار نەبێ بەرامبەر پەرلەمان، بەڵام ئەگەر پۆستێکی سوڵتەوی بێ بە کوردیەکەی هەندێک سوڵوتات و سەلاحیەتی کە هەیە لەبەردەستی بێ یان هەیە زیاد بکرێ، ئەوانە لەو کاتێ ئەوێ بەرپرسیار بێ بەرامبەر پەرلەمان. یانی ئێمە وامان ووت وتمان بەم شێوازەیە، لەبەر ئەوە ئەگەر ئەم حاڵەتە دەستکاری بکرێ حاڵەتێکی زۆر ئاساییە، بەڵام لە ئەو پرۆژه یاسای کە ئێمە پێشکەشمان کردووە ئەوەن خلافی جەوهەری نیە لەگەڵ ئەوەی کە ئێستا بازێ گۆڕانکاری لە پرۆژەی تر هاتووە. ئێستا پرۆژەی تر هەیە لەوانەیە پرۆژەی برادەرانی یەکێتی بێ ئەوەی کە من ئاگام دەبێت، بۆ نمونە ئەلێن با سەرۆکی هەرێم بێتە ناو پەرلەمانەوە، ئەگەر هەفتا دەنگی هێنا بە هەفتا سەوت ئەبێتە سەرۆکی هەرێم، ئەگەر هەفتان هێنا ڕیفراندۆمی بۆ بکرێت، کە چی مەعال علم ئەوان دوو پرۆژەشیان تەقدیم کرد خلافی ئەوە بوو. لەبەرەوە تۆ مادام لە دانوستانای یعنی بەپێی دانوستانەکان بەپێی حاڵەتەکان لەوا چێت ئەو پرۆژەیە کە ئێستا وەسا بتەوە پەرلەمان دەستکاری ناکرێت، یعنی من لەگەڵ ڕێیەکەی کاک عومەرم سەتاسەد هەر پرۆژەیەک لە دەرەوە کرا نابێ وەکو دایرەی مەعاریفمان دێ بێ بۆ مان بێن ئێمە وەکو کاتب عەدل خەتمێکی لێ بدەین. شتی وانییە هەر پرۆژەیەک لە دەرەوەی پەرلەمان کرا نابێ بسەپێندرە سەر پەرلەمان، چونکە پەرلەمان تاکە مەرجەعە بۆ تەشریعکردنی ئەوەی داسایە ئەو پرۆژەیەنی کاک حاجی کاروان دکتۆر ئیبراهیم پێش جەنابت کەوت بۆ ئەو قسەی کرد کە وتی دواتر ئەمان وا قسەی لەسەر دەکەن ئەگەر هاتوو ئەو ڕێکەوتنانە خاڵەکان گەڕاینەوە ناو پەرلەمانی کوردستان. من دەمەوێت وەڵامێک لە تۆ وەربگرم. دوێنێ لە پرۆگرامی تاوتوێ نارتیدا دکتۆر عەبدوڵەتیف ئەحمەد ڕابەری سەلەفیەکانی کوردستان ئاماژەی بۆدا کە یەکگرتووی ئیسلامی کوردستان گەمەیەکی سیاسی کردووە و شوبهاندی بە یانەیەکی تۆپی پێ کە پێنجیان لە ناو پەرلەمان بوون پێنجیان لە دەرەوە بوون، وەڵامی ئێوە چییە بۆ ئەو ڕەخنەیەی ئەو؟ عەفوان من ئەمەوێ بە دەقیقی بە سەراحەت بڵێم، یعنی من سوێنم بە قورآن خواردو جایەکیش لەسەر مێزە وتم لەم شاشەیەش ئەیلێم ئەگەر گەمەی سیاسی بایە ئەمود ئەلێرە ئەمود گەمەی سیاسی و حەقی خۆشمانە گەمەی سیاسی بکەین، بەڵام ئەو پێنج پەرلەمانتاری ئێمە قەناعەتیان بەهاتنە ژوورەوە نەبوو تەنها لەبەر یەک سەبەب، ئەتوان بڵێم دوو سەبەب. سەبەبی یەکەم ئەمر دەرکراوتیان کاکە دانیشتنی پەرلەمان نابێ مەچنە ژوورەوە، ئەوان وتیان ئێمە پابەندین نەچینە ژوورە، ئێمە وتمان پابەندین بەڵام ئێمە قەناعەتمان وایە بچینە ژوورەوە. مەسەلەی قەناعەت بوو، یەک شتێکی تر نەبوو. دووەم مەسەلەی وعد و پەیمان بوو، وتیان ئێمە ناچینە ژوورەوە. بۆ ئەم مەسەلەی گەمەی سیاسی نەمە لەتیف لەگەڵ منابووە تا ئەمە گەمەی سیاسی بێ، نە ئەمە حاڵەتێکی تەبیعیە. ئەمەی کە ئێمە پێهەستاین ئەرکی پەرلەمانتاری خۆمان بوو لەو ڕۆژەیە قەناعەتمان وابوو، نە قەناعەتەکە هەر بەردەوام بێ. ئێمە قەناعەتمان وایە ئەبێ نیساب تەواو بێ لەو پەرلەمان بۆ ئێم پرۆژە یاسایی بڕوە، بەڵام بۆ ئەو ڕۆژە قەناعەتمان وانەبوو لەبەر کەواتەکاک حاجی کاروان وەڵامی ڕوون و ئاشکرایی تۆ بەڕاشکاوی چییە بۆ ڕابەری سەرەفیەکانی کوردستان؟ آخر من بۆ ئەمەیان ئەمەی کاڵێ گەمەی سیاسی یانی وەک بڵێ ئەوە ماکردەوە قەسد بەڵێ ئەو ڕەخنەیەی بەڵێ نا ئەمە ئەسڵەن وانییە لەبەر ئەوەی ئەو ڕۆژە وەک گوتم ڕۆژێک بوو واقعێک بوو کە ئەمە حاڵەتەکە بوو بڕیار درا کە لایەنەکان بەشدار نەبوون، فراکسیۆنەکان بە یەکێتی و بە گۆڕان و بە کۆمەڵ و بە ئەو چوار لایەنە بە گۆڕان کە فراکسیۆنەکە وتی ئێمە مولزەم نین بەشدار ئەبین، بەڵام فراکسیۆنی ئێمە سەراحەتەن بوو بە دوو بەشەوە بەش یەکیان وتیان ئێمە کاک حاجی کاروان ئەم پرسیارە کرا لە ڕابەری سەرەفیەکانی کوردستان بەوەی کە ڕای جیاواز هەبوو پێنج پەرلەمانتار نەچوونە ناو هۆڵی پەرلەمانەوە، بەڵام ئەو دەڵێت بەم شێوەیە خۆڵ ناکرێتە ناوچاوی خەڵکەوە. آخر ئەو ئەجارێ ئەو هەر خۆت دوو لە دەرەوەی هەموو سیاسەت و گەمەیەکی سیاسی و گەمەیەکی قانونی و پەرلەمانیە، ئەو لە عالەمی خۆیان قسەکە، ئەو لە ناو معانات قسە ناکە، ئەو لە ناو حاڵەتی خۆیان قسەکە، ئەو هاتووە لەگەڵ منادا بنیشێ تەلەفۆنێکم بۆ بکا وەکو ڕیشسپێکی ئەم کوردستانە بڵێ کاکە جان ئامۆژگاری من بۆ ئەمە ئەمەیە، ئەگەر خەڵکێک خۆی بەڕابەر ئەزانی خەڵکێک خۆی بە ڕیشسپی ئەم کوردستانە قسەی دەکەی ئەگەر ئامۆژگاری بکات. هەر نسیحەتێ ئەگەر کەسێکی زۆر خراپیش نسیحەتم کە من گوێی لێ ئەگرم، پیاوێکە عیلمی هەیە، پیاوێکە خۆی بە دیندارە زانێ، نەک ئەو هەر کەسێکی تر دینی هەبێ یانەی بێ من هەر گوێی لێ ئەگرم ئەگەر نسیحەت بێ. دین و نسیحە پێغەمبەری خوا سەڵا سەڵەم فەرمێ ئەئیممەکانتان نسیحەت کەن، ئەبوایە ئەم پیاوە
یا خلق امثالی او هر کسی چیتر ما مستعانی اینی بچونه بلای سروچی هریم بلای سروچی حزبکان من لگر ریزم گلیم هی براسی لما مستعانی اینی لیکیتی زنان بچونه بلای سرکداتیم حزبان زغتی چند لیان بکر دایا اوان اجده سیان بایا ببریز ما مستع عبداللطیف هایا او بلا کاغ عمر سبارت به شوازی هلب جردنی سروکی ریمی کردستان هندک دلان خالی جوهریه خاله که مشتمری زور لسر دبید سرنجی ایو چیه لسر دوار پیشادکان که با پیزان ایرکان استا گفتگو دکریت استا لکوبنو که گفتگو دکریت لسر شوازی هلب جردنی سروکی ریمی کردستان بله کاغ شوان نظرم تو دستا مملیه که حالا بچه تازه پارزیه که تازه دیار لبرو استا مملیه من پرسیار دیگه کم استم نکاری من نکاری ایم. بله چون پرسیار خوبه. آشته گیتره من استا پرسیار دکم فرمو. چرا؟ اما یک ولایم چی کردی با برای زور خوشی استم کار دکتر ابراهیم که راست که همون منو او دکتر کاروان سه برادری خوشی استی ناو پر.